فؤادي كلما سمع النداء. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. بەڕێزان خۆشەویستان، زانست خوازانی بەڕێز، خۆشحاڵ و شادومانین لە زنجیرەی 12هەمین بە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست و دڵدا شیرین شاد دەمەوە لە بەرنامەی گەوهەری زانست خوازان. بەڕێزان و خۆشەویستان، لە زنجیرەکانی پێشی کۆمەڵک دیاری و خەڵاتی زۆر گرانبەها کەوا هەر هەمووی وەکو دیاری و خەڵاتێکی وان کە بەڕاستی ڕێڕەوی ژیانی ئینسان باش دەکات، خۆش دەکات، بەختەوەری دەکات لە دنیا و لە قیامەت، کە هەر هەمووی لە فەرمودەکانی لە ئاەتە پیرۆزەکانی قورئانی پیرۆز لە فەرمودە شیرینەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم هەموو لایەکمان بەدایک و باوکۆ بە ڕوح و گیان فیدای ئەو پێغەمبەرە بین صلی الله عليه وسلم. هەروەک ئەو بابەتانی کە ئێمە بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست ڕوون دەکەینەوە و باز دەکەین لە مێژووی پڕ شکۆی زانایانمان باس دەکەین و وەری دەگرین و وەکو چرایەک هەڵی دەکەین لۆ ڕۆشنکردنەوەی بەرپێ و پێشی خۆمان. خۆشەویستان، گەیشتینە گەوهەری 36هەمین، ئەویش بە ناوی ئەوەی کەوا جەرد المطەوەلات. معنای چییە جەرد المطەوەلات؟ یعنی کاتێک کە زانستخواز و فێرخواز کتێبی دەخینتەوە، خەریکی کتێب دەبی، دەنووسیتن، خەریکی زانست و زانیاری دەبیتن. بەڕاستی زۆر جاری وا هەیە ئینسان ئەگەر لە ڕۆخەکانی دەریای عیلم نەستە ژۆرێ، داخیلی ژۆرێ نەبیتن، بەڕاستی ئەو ئینسانە پێناگا، نابێتە زانست، نابێتە ئەهلی زانستێکی ڕاستەقینە و تەواو. لۆیە ئەو کتێبە درێژانەی کە نووسرایە لە هەموو بابەتەکانی زانست پێویستە فێرخواز، پێویستە ئەهلی عیلم، طالیب العیلم بەڕاستی مەلەی لە ناو بکە، لە ناویدا وەکو مەلەوانزانێکی زۆر چاک بتانی ئیستیفادە لەو کتێبانە بکە. ئەوانە شاکاری شوێنەوارەکانی زانایانن لە هەموو بابەتەکان کەشتیان نووسیا. لۆیە بەڕاستی زۆر پێویستە ئینسان لەو کتێبانەی کەوا لە چەندین مجەلەد نووسرایە، زۆر بە تەفسیل و بە درێژی نووسرایە، بتانی ناوە سەریان پێدا بکەی، ناوە لە بەحث و لێکۆڵینەوە و لە فتوایەکان و لەو بابەتانەی کەوا ئەتوخیندیتت لێکۆڵینەوەی زیاتر بکە، مجەلەدێک لە مجەلەدەکان ڕابچێشە، بزانە لەو بابەتە ئەو زانایە چی فەرمووە. لۆیە بەڕێزان خۆشەویستان، ئەو کتێبە درێژانە، ئەو کتێبانەی کەوا بە چەندین مجەلەد نووسرایە، ئەوانە سەرچاوەی ئەو عیلمەن. یعنی کەسێک کەوا لێکۆڵینەوە دەکا، کەسێک کەوا دەچێتن بابەتێک دەنووسی، دەبی لە سەرچاوە گرنگەکان ئەتوو هەڵێنجی و بابەتەکان وەربگری، یعنی لە سەرچاوە ڕاستەقینەکەی خۆی، لەگ لە نامیلکە و لەوانە. ئەو نامیلکەیەش هەستایە لەو کتێبە درێژانە وەریگرتیە، کورت و پوختی کردەوە. نامیلکە خینەوە شتێکی زۆر چاکە، کاتێکە هەموو کەسێک پێویستی بەوەیە شتی کورت بخینتەوە بەڕاستی. بەڵام کتێبی درێژ، ئەو کتێبانی بە درێژی بابەتەکانیان باس کردووە، پێویستە طالیب العیلم، ئەهلی عیلم بەڕاستی بیان خوێنتەوە، واروەها لەو بابەتانەی کەوا دەیخوێنتەوە ئاگاداری ئەو کتێبانەش ببیتن. پرسیارێک لێرە ڕەنگە یعنی لە هەمومان بیکەیت، ئایا لەبەرچی ئێمە ئەو کتێبانەی کەوا زۆر بە درێژی بابەتەکانیان باس کردیا پێویستە ئێمە شارەزایان بیان خوێندنەوە؟ یەک لە سوود و قازانجەکان ئەوەیە کاتێک کە ئەتو کتێبێکی زۆر بە درێژ دەخینیەوە، چەندین مجەلەدە کە ئەو کتێبە نووسرایە، یەک لەوانە تعدد المعارف. معنی تێ تعدد المعارف واتە لە چەندین بابەتی جیاجیا شارەزایی پەیدا دەکەی. لۆ کابرایەک زانایەکی بەڕێز، یعنی بەشێک لە تەمەنی خۆی سەرف کردیە لەسەر بابەتێک شتی نووسیا، یەک کۆمەر بابەتی جیاجیا والله يعني مجلداتی وا هەیە احتیمالە زیاتر لە 1000 بابەتی تێدا باسکرابی، وەکو فتاوا
ئێستا فتاوای ئیبن تەیمیە شەیخ الئیسلام ڕەحمەتی خوای لەسەر بێ، فتاوای ئیبن حەجەر یان فتاوای ڕەمەلی یان ئەو فتاوی شێخ بن باز، فتاوی ئیبن عوثەیمین یان ئەو کتابە مجەلەداتە درێژانەی کە هەیە جگە لە فتاوە خۆ لە هەموو بابەتەکان ئەوانە فتوایان لێدایە، لە مەسائیلی تەهارەیە، لە نوێژە، لە معاملاتە، لە ئەحوالی شەخسیە، یعنی هەر بابەتێک بڕۆ تەمەشاکە بزانە چەندین بەشە بوویتە چەندین باب ئەوجە کورت کرایتەوە کەواتە ئەتو کاتێک مجەلەدێک لەوەی دەخینەوە زیاتر بەلایکم لە 56 بابەت شارەزا دەبی، بۆیە خوێندنەوەی ئەو کتێبانەی کە بە درێژی نووسرایە یەک لەوانە وایە شارەزایی جیاجیات شارزات دەکات لە بۆ بابەتە جیاجیاکانی شەرع دینی خوای گەورە. خاڵی دووەم ئەوەیە تەوسیع المەدارک، مێشتی ئینسان، خەیاڵی ئینسان زۆر فراوان دەکاتن وا نەزانی دین لە یەک مەزهەب کورت کرایتەوە، کاتێک کە ئەتوو بوویە کەسێکی پێگەیشتی کە چویە ناو بابەتی علمی دەبی بزانی ئارائیت کەش هەیە، دەبی بزانی ئەو دینە زۆر فراوانە، لۆیە خوێندنەوەی ئەو کتێبانەی کە زۆر بە درێژی نووسرایە مێشتی ئینسان، خەیاڵی ئینسان، ئەندێشەی ئینسان زۆر فراوان دەکاتن لە بابەتەکان زیاتر دەچێ دەرێ. خاڵی سێم استخراج الفرائد والفوائد، دەتانی شتی زۆر نەستەق، شتی زۆر ناوازە لەو کتێبانە دەربینی وەکو لؤلؤ و مەرجان بەڕاستی ئیستیفادەی لێ بکەی لەو کتێبانە. خاڵی چارەم استعمالها للأبحاث والمسائل، فێر بی کاتێک کە بەحثێک دەکەی، کاتێک کە پرسیارێکی شەرعی لێ دەکرێ بتانی بگەڕێەوە سەر ئەو سەرچاوانەی کەوا پێی دەوترێ ئومەهات المەصادر، یعنی ئەو سەرچاوانەی کەوا سەرچاوەی زۆر گرنگ و گەورە و مهمن. خاڵی پێنجەم لەو سوود و قازانجانەی خینەوە و ئاگاداربوون لە کتێبە درێژەکان معرفة طرائق المصنفين، شارەزابوون لە شێوازی تەلیفی کتێب، تەعدوسینەوەی ئەو کتێبانە کە بەس شێوازێک ئەوانە ئەو کتێبە دوور و درێژانیان نووسیتەوە. بزانە تەمەشاکە ئەگەر ئێمە سیر بکەین لە تەفسیرەکان تەفاسیری زۆر درێژمان هەیە لە قەدیم، ئەو زانایانەی بەڕێز تەفسیری تەبەری چەندین مجەلەدە، نزیکەی 20 مجەلەد زیاترە کەوا ئیمامی تەبەری ئیبن جەریری تەبەری ڕەحمەتی خوای لێبی نووسیتەوە و چەندین تەفسیری تر هەیە بەو شێوەی کەوا نووسرایتەوە. بڕۆ تەمەشا بکە موسنەدی ئیمامی ئەحمەد بکە لە حەدیث، یعنی سبحان الله تەمەشا دەکەی 56 مجەلەدە، هەر هەمووی حەدیثە کە نزیکەی بە هەزارەها هەزار حەدیثی تێدایە. کاتێک کە لە تاریخ دەخینەوە تاریخی ئیبن تەبەری، تاریخی ئیبن کەثیر بدایە و نیهایە، ئەوانە کتابی زۆر مطەوڵن، کاتێک دەخینیەوە وەکو سەرچاوەیەک ئەتو لێی شارەزا و بەهرەمەند دەبی. حتى لە معاصیر و کتێبە سەردەمیەکانی ئێستا شتی زۆر بەرفراوان نووسرایە، وەکو تەمەشا دەکەی تەفسیری مەوضوعی تەفسیرێکە یان مەوسوعەی فتاوای کوێتی کەوا چەندین مجەلەدە و بە بەردەوام ئەو فتاوایە شتی نوێی دەستە ناوێ. و هەروەها تفسير حدائق الروح والريحان في روابع علوم القرآن كالشيخ محمد الأمين الهرري خرشي أثويبيا بوا دكا حبشي قديم أو زانا بريزان لتنصالي رابردو عنده سيصالك دبيتا وفاتي فرمو سيودي مجلد بس تفسيرك يا يجزل دي شي ترخان كديا لبو مقدمي تفسيرك، يعني سيوسي مجلدي نسيا لتفسير قرآني بيروس. سبحان الله. طبعا أوزانا بريزا خواي يقول أو شرفي بمن بخشي كبطانم لبحث ماستركم لسر منهجي أو شيخ أمين هرريا محمد أمين هرري بنوسم بتشي وازق أو تفسيري نوسيا أو تفسير سرتاكي طبعا هستايا لهركم الله آية كهينايتي سرتا هستايتي كرديا بيوندي أو بابتا ربطي كديا لقد آياتكم آياتكي بيشي يعني أو صورة لقى صورتكي بيشي لباشان أو جدوى هاتيا إعرابي وشبه وشي أو تن آياتي كديا لسيمين شد أو جهزتايا لبواري صرفي أو وشاني كوا لصر علمي صرف دار رجرا وصيغة كاني بتش شوازك دار رجراون إندا ليكون نولو بابا تشكيليا لدو أيدا
خاڵی چارم اینجا هەستە تەفسیرێکی زۆر وردی کردیا. خاڵی پێنجەم هەستایە وجوهی بەلاغی لە عیلمی بەلاغە ئەو کۆمەڵە ئاەتە چی تێدایە هەر هەمووی لێدەری ناوی هەڵێنجایە. خاڵی شەشەم ئەو دە چ فەوائید و دەرس و عیبرەتێک لەو کۆمەڵە ئاەتە هەیە لێدەری نایە. حتا یەکێک لەو شتە نوێیانەی کە ئەو زانە بە ڕێزە هینایەتی لەو تەفسیری باسی کردیا مستەجەدات شتی نوێ لەو ئاەتانە هەڵی هێنجدایە کو ئێستا لە سەردەمی ئێستا مەسەر ئەو ئاەتە ئەگەر شتێکی نوێ هەبی باسی کردێ لە تەفسیرەکەی. سبحان الله ئەو تەفسیرە مەوسوعەکە شتێکی زۆر بەڕاستی نایابە لە بۆ سەردەمی ئێستا کە نووسرایە. وهروەها بەڕێزان و خۆشەویستان بەڕاستی ئەو کتێبانەی کەوا نووسرایە ئەوانە هەمووی کەنزی گەنجینەن پڕ گەنجینەی عیلم زانست و زانیاریە بۆیە نابی ئێمە لەیان بێ ئاگابی. فتح الباری کە ئیبن عەزەری عەسقەلانی ڕەحمەتی خوای لەسەر بێ شەرحی صحیحی بوخاری کردیە یان شرحی صحیح ئیمامی مسلمی ئیمامی نەووی ڕەحمەتی خوای لێبی کە ئیمامی نەووی شەرحی صحیحی مسلمی کردیە لە چەندین مجەلەد. بەڕاستی پێویستە ئێمە ناوە چاو بەو کتێبانەدا بخشین و ئێمە لە بەرچاویان بگرین و سوود و زانستی سوود و قازانجیان لێوە بگریت هەموو لە بۆ دنیامان هەم لە بۆ قیامەتمان. گەوهەری 37 بەڕێزان و خۆشەویستان و زانست خوازان ئەویش ئەوەیە حوسن السوئال جوانی پرسیارکردن بە شێوازێکی جوان ئینسان پرسیار بکە. ئەو پرسیارکردنە تەمەشاکە زۆر جاری وا هەیە تا کاتێکەوە ئەو فێرخوازە ئەو زانست خوازە چۆچی دایتەوە لە خزمەت مامۆستایەکەی کاتێک پرسیار دەکەی ئاگال لێبی نەکەی پرسیارەکەت لە بۆ ئەو بیشکاندنەوەی مامۆستایەکەت بی نەکەی پرسیارەکە لەوەی بی مامۆستایەکەت هەر بسەنجینی. زۆر عیبەکی گەورەیە تەڵەبە سوکایەتی بە مامۆستای خۆی بکە چکە و سوکایەتی بەڕاستی لێ شێوازی پرسیارکردن دەبێ ئینسان زۆر بە ئەدەبەوە پرسیار بکاتن بەرامبەر بە مامۆستایەکەی بەڵام دەبی زۆر ئاگادار بیت. پرسیار نەکردنیش گەورەترین عیبە یعنی نابی قوتابی شەرم بکە پرسیار لە مامۆستای نەکاتن. بزانە لە ئیمامی بوخاری ڕەحمەتی خوای لەسەر بی ئەثەرێکی هینایە لە صحیحەکەی خۆی دەفەرمێ لا يتعلم العلم اثنان دوو کەس هەرگیز فێری علم نابی. چێنە ئەو دوانە؟ یەکەم المستحی دووەم المستەکبیر. کەسێک شەرم بکە قەت فێری علم نابی. ئەو کەسی دووەم لوتبەرز ئەوەی تەکەبوری هەبی ئەویش فێری علم نابی. کەواتە نەکەی شەرم بکەی پرسیاری خۆت بکە بەڵام پرسیارەکەت بە شێوازێکی جوان ڕێک و پێک ئینسان پرسیار بکاتن. اینجا یەکێک لە ئوسلوبی گەیاندنی علم زانایانی قەدیم لە کتێبەکانیان شێوازی پرسیار و وەڵام بووە. ئەو پرسیاری کردی ئەو وەڵامی دایتەوە ئەوە یەکێکە بابەتەکە دەوڵەمەند دەکا و هەروەها باشترین هۆکالەوەی کەوا قوتابی بە ئاسانی لە بابەتەکە وەربگری و هەزمی بکەوتی بکە شێوازی پرسیار و وەڵامە. شێوازی پرسیار و وەڵام شتێکی زۆر جوانە. کەواتە ئینسان کاتێک کە پرسیار دەکە دەبێت ڕەچاوی ئەو چەند خاڵی بکە. یەکەم کاتێک کە پرسیار دەکرێت دەبی حسن الاستماع دەبی زۆر بە جوانی جێ لە وەڵامەکەش ڕابگری و ئەو کەسی پرسیاریشی لێ دەکرێت دەبی زۆر بە تەواوەتی بە وردی جێ بگری لە پرسیارەکەی بە تەواوەتی تێی بگە ئەو جە وەڵامەکەی بداتەوە لۆ چونکە فەهم السوئال نصف الجواب. تێگەیشتن یعنی لەو پرسیاری کە ئەو کەسە دەیکا نیوەی وەڵامەکەیە ئاسانکاری لۆ دەکرێت نەکەی یەکە سەر پەلە بکەی لە وەڵام دەر نە بە تەواوەتی پرسیارەکەی وەگرە کە وەرگرت ئەو جا وەڵامێکی ورد و جوان بدەوە. خاڵی دووەم صحة الفهم للسؤال ئەویش ئەو خاڵی کە باسمان کرد ئێستا ئەوە بوو. خاڵی سێم صحة الفهم للجواب و بە تەواوەتیش ئەو کەسێک کە پرسیارەکەی کردیە دەبی زۆر بە وردی جێ ڕابگری لە بۆ وەڵامەکە. ئەو جە بەڕاستی ئەو پرسیارە هەدەفی خۆی دەپێچی و مەبەستی خۆی دەینێتە کایەوە. خاڵی چارەم حسن القەصد دەبی ئەو کەسی پرسیار دەکا دەبی مەبەست و نیەتێکی پاچی هەبی وەکو لە سەرەتای باسمان کرد نابی تاقیکردنەوە بی نابی ئەوە بی کە مامۆستایەکەی خۆی ئیحراج بکە لەو پرسیارەی ئینسان دەبی زۆر ئاگادار بیتن. ئەین دەزانایان دەرێن مەراتب العلم پلەکانی بەدەستهێنانی علم چەند پلەیەکە. یەکەم حسن السؤال بە جوانی ئینسان پرسیار بکە. دووەم حسن الاستماع کە پرسیارەکەت کرد لە بۆ وەڵامەکەشی بە جوانی جێڕابگری. خاڵی سێم حسن الفهم زۆر بە چاچی
و تی بگەی لەو جوابەی پێت دەگاتەوە. خاڵی چارم الحیفظ، بتانی وەڵامەکەی حەفظ بکەی و لە مێشکت خزنی بکەی و وەری بگری. خاڵی پێنجەم التعلیم، ئینجا کە پرسیارت کرد وەڵامەکەت وەگرتەوە خەڵکیش فێر بکەی. التعلیم یعنی شێوازی پرسیار و وەڵام، یعنی شێوازی فێرکردنی خەڵک بە شێوازی پرسیار و وەڵام شتێکی زۆر زۆر جوانە. خاڵی شەشەم لەو مەڕاتی و پلانی علم کاتێک پرسیارەکەت کرد وەڵامەکەت وەگرتەوە تێیگەیشتی ئەوجە لە پاشان کردە شێوازێک هۆکارێک لە بۆ فێربوون. خاڵی هەفتەم ئەمەلیشی پێ بکەیت، نەک وەکو هەندە کەس پرسیار دەکەن لە پاشانیش قەنەعەت و سیقەیان نییە بە وەڵامی ئەو مامۆستاییان ئەو کەسەیان دەیانەوێ تەحایول بکەن بە کەیفی خۆیان گۆڕانکاری بکەن لەو وەڵامی کە وەری دەگرن بە کەیفی دڵ و ئەوەی خۆیان بی شێوازی پرسیارەکەی خۆیان دەگۆڕن. ئەوە ئینسان دەبی بزانی ئەگەر فێر لەو مامۆستایی بکرێت کە پرسیاری لێ دەکەی فێر لە خوا و پێغەمبەری خوا ناکرێ صلى الله عليه وسلم. اینجا قوتابیانی بەڕێز زانستوازان زۆر ئاگدار بن، شێوازی پرسیار و وەڵام زۆر مهمە. یەکێک لە شێوازەکانی قورئانی پیرۆز لەوە تێگەیاندون و ڕوونکردنەوەی بابەتەکان بەگشتی لە بابەتی عەقیدە لە بابەتی فقه بە تایبەت شێوازی پرسیار و وەڵام بووە. تەمەشا بکە خوای گەورە لە چاردە شوێنی قورئانی پیرۆز یەسئەلوونەکەی بەکارهێنایە. يسألونك عن المحيض، يسألونك عن الجبال، يسألونك عن اليتامى، يسألونك عن الخمر والميسر، يسألك الناس عن الساعة. أو شێوازی پرسیارە هەمووی خوای گەورەی سبحانه وتعالى فێرمان دەکە ئەی محەممەد پرسیارت لێ دەکەن ئینجا خوای گەورە خۆی وەڵاممان داتەوە. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان. ئەوان هەمووی شێوازی پرسیارە خوای گەورە لە قورئانی پیرۆز بەکاری هێنایە. اینجا بزانە تەمەشا بکە بەڕێزان سەحابەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم چەند بە چەند شێوازێکی جوان بە چەند شێوازی جوان پرسیاریان لە پێغەمبەری کردیە صلی الله عليه وسلم. ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ معلومی جەنابتانە ئیمامی عەلی زاوای پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم، مێردی فاتیمەی کچی پێغەمبەریە ڕەزا و ڕەحمەتی خۆیان لەسەر بیتن. ئەو ئیمامی عەلیە دەفەرمێ كنت رجلا مذاء، من کەسێک بوو ئاوی مەذی کە مەذی ئاوەکە لە کاتی هەستانی یعنی بێ شەهوەتێکی زۆر ئینسان شەهوەتی زۆر بەرز بیتەوە ینی زۆر بیتن لەو کاتە ئەو ئاوێکی لیندی سپیە دێتە دەرێ لەو کاتەدا دەفەرمێ ئەمن پیاوم زۆر ئەو ئاوەم دەهاتەوە بەڵام شەرمم کرد بچم پرسیار لە پێغەمبەری خوا بکەم صلی الله عليه وسلم لمەکانەتی ئیبنەتیه فاتیمە لەبەر ئەوەی کچەکەی لە کنما کە ئەمن زاوای پێغەمبەرم صلی الله عليه وسلم. چ دەکا ئیمامی عەلی ئەها چ عەقلێک بەکاردەینی چ ئەدەبێک بەکاردەینی بەرامبەر پێغەمبەری خوا. دەفەرمێ فەئەمەرت المقداد بن ئەسود، داوام لە مقدادی کوڕی ئەسود کرد بڕۆ پرسیار بکە لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم سەبارەت بە حوکمی مەذی. دەفەرمێ مقدادی کوڕی ئەسود چوو پرسیاری لە پێغەمبەری خوا کە صلی الله عليه وسلم. پێغەمبەری خوا فەرمووی ئەو ئاوی مەذیە فەرمووی فيه الوضوء، وا چاکە ئینسان يغسل مذاكيره، ئینسان دامێنی خۆی یعنی دامێنی خۆی دەوروبەرەکەی بە جوان دەشواتن ئەگەر ئەو شوێنی ئەو ئاوی پێکەتوی چکە بێ نوێژە و هەروەها وفيه الوضوء وا چاکە وەکو سنەت نەک فەرز دەستنوێژێکی بشواتەوە واتە غوسلی لەسەر نییە. کەواتە بزانە شێوازی پرسیارکردن ئینسان چەند مهمە. کەسێکی گەورە لە تو زۆر گەورەترە کاتێک پرسیار دەکەی شێوازی پرسیارەکەت دەبی ئەو پەڕی ئەدەب و احتیرامی تێدابی. گەوهەری 38مین زانست خوازان قوتابیانی خۆشەویست ئەی ئەهلی عیلم کە پێشکەشی ئێوەی خۆشەویست و بەڕێز بکەم ئەویش ئەوەیە المناظرة بلا مماراة. معنى چیە مناظرة؟ مناظرة يعني گۆڕینەوەی ئالو گۆڕکردنی بیر و ڕای خۆت بە شێوازێکی سەردەمی زۆر جوان زۆر ڕێک و پێک بەبێ ئەوی تووڕەبوونی تێدابی بەبێ ئەوی هەڵچوونی تێدابیتن. لۆیە بزانە تەمەشاکە مناظرە چیە؟ واتە إظهار الحق على الباطل والراجح على المرجوح. بزانە مناظرە بریکە لەوەی إظهار الحق بەدەرخستنی ئەو حەقیکە لە کنتە بەدەری بێخی على الباطل لەسەر ئەو ڕایکەوە ناڕەوایە لەسەر ئەو ڕایکەوە
پوچەڵ و بەتاڵە یان الراجح على المرجوع یان بە دەرخستنی ئەو ڕایەی کەوا ڕاجحە بەهێزە بە قووەتە پاڵپشتی ئاەت و حەدیثە لەسەر ئەو ڕایی کەوا بەهێزە بزانە ئەوە مناظەڕەیە لێ دەبی ئینسان ئاگادار بی کاتێک دوو کەس لە بەرامبەری یەکتر مناظەڕەی دەکەن دەکەونە بەرامبەر یەکتر گفتوگۆیەکی دەکەن نابی بەڕاستی دەبی ئەو مەبەستانەی تێدا بێتەجێ یەکەمیشت المناسەحە مەبەستت لە ڕوونکردنەوەی ئەو بابەتە لە ئالوگۆڕکردنی ڕایەکان ئەوەیە نەسیحەتکردن و ئامۆژگاریکردن بیتن خاڵی دووەم الحیلم دەبی ئەو پەڕی نەرمونیانی تووڕە نەبوون و هەروەها هێمنی لە کاتی قسەکردن و بە دەرخستنی یان ئەو گفتوگۆی کەوا دەیکەی بەرامبەر بە کەسی بەرامبرت خاڵی سێم مەبەستت نەشر العلم خاڵی سێم بڵاوکردنەوە علمەکەی بی ئەو علمەی پێتا بتی ڕۆنی بکەیەوە لە بۆ کەسی بەرامبەر بەڵام ئەگە تەمەشا بکەی ئەو کەسانەی کەوا دەیانوێ خۆیان بەدەربێخن ممارات دەکەن واتە لە بۆ ڕیابازی خۆیان بەدەردەخەن ئەوانە بزانە یەکەمیشت تەحجیج وەڕیا معنەتی تەحجیج یعنی بەس بەڵگەی بێ بنەما هەرچی بیستیتی دەینتەوە ناڵێ ئەوە بە قووەتە ئەوە ئاەتە ئەوە حەدیثە ئەو حەدیثە صحیح ئەوە زەعیفە و هەروەها ڕیا خۆ بە دەرخستن یعنی ئەوە زۆر خەتەرە خاڵی دووەم لەغەت و کبریا دائما تەمەشارێکی لوتبەرزی پێوە دیارە ئەگەر حەقەکەی لە کەسی بەرامبەر بیست ناری واللهی قسەی تو ئەشهەدو بالله نا هەر عینادی و لاملی و کەل لە ڕقی دەکا ئەوە تەکەبورە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کە وەصفی کیبری کرد فەرمی الکبر بەطر الحق وغەمت الناس کبر ئەوەیە حەقی ڕەتکەیەوە و خەڵکی بە چاوکی سوک سەیر بکەی خاڵی سێم مغالبەت و میڕا هەموو هەدەفی ئەوەیە قسەوی سەرکەوی لە بۆ کەسی بەرامبەر ئەو زۆر خەتەرە بزانە ئیمامی شافعی دەفەرمێ قەت مناقەشەم نەکردیە لەگەر هیچ کەسێک ئیلا حەزم کردیە کەسی بەرامبەرم قسەی بەسەرکەوی لەسەر من و هەروەها خاڵی چارەم اختیال و شەحنا ئەو کەسێک کە ممارات دەکا خۆی بە دەردەیەخیتن دائیمە چ دەکا لوتبەرزی و تەکەبورەکی هەیە هات و هاوار و یعنی قسەی ناخۆش دەکە بەرامبەر کەسی دری کەسی بەرامبەر دەڕەنجێنیتن خاڵی پێنجەم مجارات و نیسوفها دەستە ڕێڕەوی ڕێبازی ئەو کەسانی کە سەفیه و بێعەقڵن قسەی ناڕێک دەکا قسەی ناشرین دەکا دەردەچی لە ڕێڕەوی ئەو کە بەبەستی ڕێڕەوی عیلم و ڕێبازی عیلم بۆیە بەڕێزان و خۆشەویستان زانایانی پێچی زۆر عاقل و هۆشمەند بوونە لە کاتی گفتوگۆکردنی کەسی بەرامبەر هەوڵیاندا حەقەکەی بگەینن بە کوترین ڕێگا ئیمامی ئەبوو حەنیفە ڕەحمەتی خوای لەسەر بێ هەواڵیان پێدا وتیان کۆمەڵک کەس هاتینە مولحیدن دەرێن هەر ئیمانمان بە وجودی خوا نییە بڕوامان بەوەی نییە خوای گەورە ئەو ئاسمان و زەوی و ئەو دنیای دروست کردبیت و بەڕێوەی دەبا ئیمامی ئەبوو حەنیفە موعیدی لەگەریان دانا لە بەغدایێ کە بپەڕنەوە لە ڕووباری دیجلە لەو بەری بوون دیارە ئەوانەی کەوا دەیویست بچی قەنەعەتیان پێبین و گفتوگۆیان لەگەر بکە ئیمامی ئەبوو حەنیفە تۆزێک لە موعیدی خۆی تاخیر بوو بەلەمە کات سوار بوو پەڕێەوە ئەو بەری گوتیان ئەی ئیمام ئەتولۆ لە موعیدی خۆ تاخیر بووی گوتی واللهی چی بکەم داوای لێبوردن دەکەم کاتێک کە هاتمە سەرڕۆخی ڕووبارەکە هیچ بەلەمەک نەبوو پێی بێم بەڵام لە هیکەوە دیتم شەفکەدارێک لەولا هات یەک لەولا هات یەک لەولا هات وە کۆمەرە بزمارێکی هەر لە خۆیەوە شەفکەدارەکانی لێک قەیم کرد هەر زۆر بە خێرایی بەلەمەک دروست بوو ئەو زە ئەم سواری بەلەمەکەی بووم و هاتمە لایەنگۆ گوتنەوە قسەیە تو دەیکەی چۆن دەبی بەلەمەک بەبێ ئەوەی وەستایەک بەبێ کەسێک دروستی بکاتن بەلەم لەو گۆڕی تشتیوە هەیە گوتی توخوا ئێوە قەنەعەت ناکەن بەلەمێک لە خۆیەوە دروست بی ئادی ئەو کەون و کائیناتە ئەو ئاسمانە ئەو زەویە ئەو چیایە کو دەبی لە خۆیەوە دروست بی ڕاستە خۆ تەنها بۆندە ئیمامی ئەبوو حەنیفە هەر هەموو مولحیدەکان ئیمانیان هینا بەخوای گەورە سوبحانەهو وتەعالا شێخ محەممەد عەریفی دەجێڕتەوە دەڵێ برادەرەکەم هەبوو دەیخین لێک لە وڵاتەکانی ئەوروپا دەرێ ئەو مامۆستایی کە دەرسی پێیان دەگوت کەسێکی مولحید بوو ئیمانی بەخوای نەبوو لەگەر ئەو تەڵەبەیەک بۆ گفتوگۆ یەک لە تەڵەبەکان بۆ گفتوگۆ کە تەڵەبەکە دێک خوایەکەیە کە ئەو دنیای دروست کردیە ئێمەی دروست کردیا بەڵام ئەو مامۆستایاش گوتی کاکە
ومعنەتی خواشتی دروست کردی ئەمیش تامشتی دروستکە دەڵێت چەند ڕۆژێکی پێچوو چەند چیلۆ گۆشتێکی ناو عەلاگەی کردبوو هینای گۆشتەکە هەمووی بۆگەنی بوو کردبی هەری نابوو گوتی تو دەرێ خواشتی دروست دەکات ئەوە ئەمیش خوام نەعوذ بالله ئەها تەمەشاکە ئەو کرمان ئەمن دروستم کردیە چەند ڕۆژە گۆشتەکەم هێشتەوە و ئەوە کرما طبعا دەرێت تەڵەبەکان هەموو تەمەشای ئەو تەڵەبەیان کە دەبی چ بی بەڵام خوای گەورە شتێکی خستە ناو دڵی ئەو تەڵەبەی گوتی مامۆستا پرسیارەکە لێکم گوتی فەرموو گوتی جەنابەت خوای گوتی بەڵێ گوتی تەڵەبەکان ئەگەر ڕوخسەت بێ من پرسیارێک لە عەزرەتی خوای دەکەم کە ئەو دەرێ خوا نەعوذ بالله بەس پێم برێ ژمارەی ئەو کرمانە چەندە تەوان نەیزانی ئێ گوتی چۆن دەبی خوایەک بی کە خۆت بەخوا دابنەی ژمارەکەیان نەزانی ئاخر ئەو خوای کە ئەم باسی دەکەم عالیمە بە هەموو شتەچی بۆیە رب العالمين هر ئەوەندەش نییە کەشتی خەلق کردێ بەڵکو بەڕێوەبەری ئەو کەون و کائیناتەیە هەروەکو دەجێڕنەوە دەڕێن شێخی ئەلبانی ڕەحمەتی خوای لەسەر بێ خەبەریان پێدا گوتیان کابرایەکەیە ئیدعای علمی غەیب دەکا ئەگەر دوو قسەی لەگە بکەی کابرا هات گوتی یاشێکەوە هاتیمە فەرموو ئەم دەبێ مناقەشە بکەین لەسەر ئەو بابەتەی باشە گوتی دوایە موعیدێکی دادەنەی لەسەر ئەو گفتوگۆی بکەین گوتی کەینێ چ ڕۆژێک چ وەختێک گوتی باشە تو ناری علمی غەیب دەزانم ئێدەبی بزانی ئێستا ئەوەش غەیبە یەکەو سەر بناقەشەکە کۆتایی پێات خاڵی کۆتایی بەڕێزان و خۆشەویستان ئەویش کە گەوهەری 39 مذاکرة العلم في كل فن پێویستە قوتابی لە هەموو بوارەکانی زانست و زانیاری ئاگادار بی چاوڕوون بی لۆیە بزانە تەمەشا بکە کاتێک کە قوتابی پەی دەبا بە هەموو لایەنەکانی زانست و زانیاری لە بابەتی عەقیدە لە بابەتی حەدیث لە بابەتی تەفسیر لە بابەتی علومی قورئان لە بابەتی علومی حەدیث لە بابەتی کۆمپیوتەر لە بابەتی ئەنتەرنێت و سۆشیال میدیا لە هەموو بوارەکان لە بەلاغە لە نەحو لە سەرف لە هەموو علمەکان دەبی ئاگادار بی ئەوە وای لێ دەکا یەکەمیشت تەفەوق للعلم وای لێ دەکا ئاستێکی زانست و زانیاری زۆر بەرزی بەدەست بکەویتن خاڵی دووەم تەشەحوذ الذهنی مێچی و بیری زۆر تیژ دەبی ئاگاداری هەموو بابەتەکان دەبیتن خاڵی سێم تقوی الذاکرەتە زاکرەکی زۆر بە قووەتی دەبیتن یعنی وا دەکە ئەو ئەلمانە مێشی زیاتر بکرێتەوە ئەو قوتابیە لۆیە بەڕاستی ئینسان هەچەندی بخینتەوە لە هەموو بوارەکان ئەو قوتابیە بەڕاستی زیاتر ئاگادار دەبیتن و هەروەها مێشتی زۆر و فراوان دەبی لە هەموو بوارەکانی زانست و زانیاری لۆیە زانایان قسەی زۆر زوانیان کردیان دەفەرموێن ئیحیاء العلم مذاکرته ئەگەر هەر علمێک دەتێ و ئیحیای کەیەوە لەناو مێشک و خەیاڵی خۆت زندی بکەیەوە و پێی ئاگاداربی مذاکرته بیخینەوە لێی وردبەوە مذاکرەی بکە لە مێشتی خۆت مەحاولەکە چەند کتابێکی لەو باری بخینەوە لێکۆڵینەوەکی لێ بکە بەڕاستی لەو علمە شارەزا و ئاگادار دەبی زۆر ئاگاداری قورئان و سونە بە ئەی قوتابی بەڕێز و خۆشەویست لۆیە هەر کەسێک لەگەر قورئان و سونەتی پێغەمبەر ژیا صلی الله عليه وسلم ئیلا خوای گەورەی دەکاتن ئاگادار بە ئینسان بە هیچ شێوەیەک نابی لە قورئان دابڕێ بەڕاستی قورئان ئینسانەکان گەورە دەکا ئەها تەماشاکە دوو نمونەتان لۆ دەینەوە لەوانەی کە خزمەتی قورئان و فەرمودەی پێغەمبەریان کرد صلی الله عليه وسلم کە دوو زانای یعنی سەردەمینە یەک لەوانە سەید قوتب ڕەحمەتی خوای لەسەر بێ ئەو سەید قوتبە لە ساڵی 1966 ئیعدام کرا بەڵام لەسەر ئیعدام کرا زانن تەفسیرێکی فی ظلال القورئان خۆزگا هەموو کەسێک بتوانێت بیخینتەوە ئەو تەفسیرە سەید قوتب ڕەحمەتی خوای لەسەر بێ بەڕاستی بەو تەفسیرەی ناسرایە شێخی ئەلبانی ڕەحمەتی خوای لەسەر بێ کە خزمەتی فەرمودەی پێغەمبەری کە صلی الله عليه وسلم خوای گەورە زۆر گەورەی کرد لۆیە تەماشا بکە ئیمامی عەلی دەفەرمێت تەزاوەڕوا تەذاکەڕوا ئێوە کاتێک سەردانی یەکتر دەکەن لە سەردانەکانتان هەوڵ بدەن تەذاکەڕوا لەگەر ئەوەشدا بابەتی علمی و زانستی بەبیری یەکتر بینەوە و گفتوگۆی تێدا بکەن ئیبن عەساکیر دەجێڕتەوە دەفەرمی عەبدوڵڵای کوڕی ئیمامی ئەحمەد دەجێڕتەوە ئەبوو زوڕعە عەبدوڵڵای کوڕی ئیمامی ئەحمەد دەفەرموێ ئەبوو زوڕعە سەردانی بابمی کرد دەفەرمێ کاتێک ئەبوو زوڕعە هات لەگەر ئیمامی ئەحمەد دانیشت بە بەردەوامی گفتوگۆی بابەتی علمیان دەکرد بابم بەس لە نوێژە فەرزەکانی دەکرد
سنەتەکانیشی نەدەکرد نوێژە فەرزەکەی دەکرد و لەگەر ئەبوو زورعە یەکەوسە دەستیە بە گفتوگۆ دەکردەوە دەیفەرموو استأثرت بمذاكرة أبي زرعة على النوافل دەفەرموێ ئەو مذاکەر و گفتوگۆی بابەتی زانستیانم بە گرنگتر و بە باشتر دانا لەسەر ئەوەی کەوا سنەتەکان نوێژە سنەتەکان بکەم بزانە تەمەشا بکات لۆیە کاتێک کە زانایان باسی وەصفی زانایەکان دەکەن لە تاریخ حیاتیان چ دەرێن حەسەن المذاکەڕەتی واتە زۆر بە جوانی مذاکەڕەی دەکرد مەلیح المذاکەڕە کاتێک مذاکەرە و گفتوگۆی بابەتی علمی دەکرد و بابەتی دەخیندەوە زۆر یعنی هەر چێژ لێی وەردەگرت حلو المذاكرة يان جميل المذاكرة ياخذ جليل المذاكرة لطيف المذاكرة عذب المذاكرة طيب المذاكرة واسع المذاكرة مذاكرة زور فراوان بو يان حاضر المذاكرة متين المذاكرة يان ممتع المذاكرة حميد المذاكرة لسين المذاكرة حتى لترجمة عبد الله ابن زمرك كزاناك تيبدن شريه المذاكرة واتا تامزروي مذاكرة وقفتو بابتي زانستي بوا يا ربي خويا لو كسانا من بجيري كأهل علمي راستقي نبي هميشه وبردوام خريجي زانستو زانياري بين دزقرتو بين بقرآن سنتي بيغمبركت صلى الله عليه وسلم والسلام عليكم ورحمة الله وبركاته.